بەناوی خوای بەخشندەی میهرەبان، ئێمە وەکو دەستەی چاودێری لە چوارچێوەی سەردانەکانمان بۆ تەواوی ئۆرگانەکانی کۆمەڵی دادگەری کوردستان بە مەبەستی بەدواداچوونی کار و چالاکیەکانیان، بەدواداچوونی پلان و بەرنامەی ساڵانەیان، ئەمڕۆ سەردانی مەڵبەندی سۆرانمان کرد. سپاسی ئامادەبوونیان ئەکەین، سپاسی پێشوازی گەرمیان ئەکەین. زۆر دڵخۆشین بە کار و چالاکیەکانیان، ئومێدمان وایە ان شاء اللە تەواوی مەڵبەند و مەکتەب و ئۆرگانەکانی کۆمەڵ لە ئاستێکی باشا بن لە بەرەوپێشبردنی کاروبارەکانیانا و زیاتر جەختکردنەوە لەسەر پێشخستنی دەعوە و بانگەواز کە ئەوە زامنی سەرکەوتنی ئێمەیە و ئەوە ئەسڵی کاری ئێمەیە. ئێمە ئەمڕۆ لە مەڵبەندی سۆران زۆر دڵخۆش بووین بە بیستن و بە بینینی کار و چالاکیەکانیان و سپاس و ڕێز و تەقدیرمان هەیە بۆیان، دوعای خێرمان بۆیان هەیە. ئومێدمان وایە ان شاء اللە لە داهاتووە زیاتر مەڵبەندی سۆران لە ڕیزبەندی پێشەوەی مەڵبەند و ئۆرگانەکان بێ و ئێمە پشتیوان بە خوای پەروەردگار بەردەوامە بین لە سەردانەکانمان بۆ مەڵبەند و مەکتەب و ئۆرگانەکانی کۆمەڵ ئومێدمان وایە ان شاء اللە ڕۆشتنی ئێمە گوڕوتینێک بێ بۆ کار و چالاکیەکانیان. سوپاسی خوا ئەکەین کە ئۆرگانەکانی کۆمەڵ بە گشتی لەسەر پلان و بەرنامە کارەکەن کە ئەوە خۆی بۆ خۆی پلان و بەرنامە لە هەر ئۆرگانێکا هەبێ نیشانەی زیندوێتی نیشانەی بەرەوپێشچوونە کە ئەوە مایەی دڵخۆشیە لە هەر ئۆرگانێک کە لەسەر مێزی بەرپرسەکە پلانێکی داڕێژراو هەبێ بۆ بەرەوپێشبردنی ئیشوکارەکانیان و ڕۆژانە ئیش لەسەر پلان بکەن ئەوە خۆی بۆ خۆی نیشانەی زیندوێتیە نیشانەی بەرەوپێشچوونە کە ئەوە مایەی دڵخۆشیە الحمدللە ئەمڕۆ ئێستا ئەتوانم بڵێم لە زۆربەی یان لە تەواوی ئۆرگانەکانی کۆمەڵ ئەوە بوونی هەیە ئەوە مایەی خۆشحاڵیە بۆ هەموو لایەکمان.